بەهۆی دروستکردنی پڕۆژەیەکی گەنجینەی ساردکەرەوە و پاراستنی سەوزە و میوە لە نزیک عەلوەی سلێمانی کە دەکەوێتە گەڕەکی هوانا، بەشێک لە کاسبکارانی عەلوەی سلێمانی نیگەرانی دەردەبڕن و دەڵێن تا ئێستا بۆیان ڕوون نەبۆتەوە ئەم پڕۆژەیە ساردکەرەوەیە یاخود عەلوە، ئەگەر بۆ عەلوە بێت زیانی زۆری مادی لە خاوەن قەتعەکان دەدات و کار و کاسبیان دەوەستێنێت، دووپاتیشی دەکەنەوە پێویست ناکات دوو عەلوە لە نزیک یەکەوە بن، داوا لە لایەنە پەیوەندیدارەکان دەکەن بێنە سەر خەت و ئەم بێ سەروبەرەییە بوەستێنن. ئێمە هەموو بەرپرسەکانمان ئاگادار کردۆتەوە، هەموو لایەنە پەیوەندیدارەکانمان ئاگادار کردۆتەوە، ئەمە عەلوەیەکە، بەڵێ نووسراوە بە گەنجینەی ساردکەرەوە و ئاسایی سەوزە و میوەی هوانە. ئێمە کە پرسیارمان کردووە لە بەڕێوەبەری کۆمپانیاکەی کۆمپانیای تۆپکاز ئەڵێ ئێمە بە ناوی عەلوەوە ئەیفرۆشین و هەتا ئێستەش بە ناوی عەلوەوە دەیفرۆشین، ئەو قودعەی کە دانراویشە کە بە ناوی گەنجینەی ساردکەرەوەیە لە سبەینێ و دوو سبەیەوە کە هەڵی دەواسین بە عەلوەیەکی بە ناوی عەلوەی هوانەوە بە ئاسایی عەلوەیەک ئەبێ وەک ئەم عەلوەیە تایبەت ئەبێ. لە ڕێی جەنابتانەوە داوا لە پارێزگار و لە ئەنجوومەنی پارێزگار و لەو کۆمپانیا بەڕێزە ئەکەین کە پڕۆژەیەکی لە خوار عەلوەکەی ئێمەوە دروست کردووە. ئەم پڕۆژەی کە لە خوار عەلوەکەوە دروست کراوە ئێستا کێشەیەکی دروست کردووە بۆ عەلوەی ئێمە لەسەر دوو بابەت. بابەتێکیان ئەوەیە کە لەوحەیەکی هەڵواسیوە کە گەنجینەی ساردکەرەوەیە، لە شوێنێکی تریشەوە هەندێک لە برادەرانی عەلوەی ئێمە کە قاتعیان لێ کڕیوە بە ناوی قاتعەوە کڕیویانە. ئێمە ئەمانەوێت وەکو سەندیکای عەلوەی سلێمانی داوایان لێکەین ئەم پرۆژەیە یەکلایی کەنەوە. زۆر جار گوێمان لێیە لە ئەنجومەنی پارێزگار هەندێکیان ئەڵێ بۆ ساردکەرەوەیە و هەندێکیشیان ئەڵێ ئەم پرۆژەیە بۆ عەلوەیە. ئێمە لەگەڵ کۆمپانیای تۆپکارسا قسەمان کردووە دڵنیایی تەواوی یاوە پێمان ئەڵێ ئەمە بۆ عەلوەیە و بۆ عەلوە دروست ئەکرێت. تکایە ئەگەر بۆ عەلوە دروست ئەکرێت ئێمە لەسەر بڕیارێکی کۆنی جەنابی مام جەلال ئەبێت تا ساڵی 2025 هیچ عەلوەیەک لێرە دروست نەکرێت. تیمی پەیام هەوڵیدا دیمەنی پڕۆژە نوێیەکە تۆمار بکات، بەڵام ڕێگریان لێکرا و هۆکاری ڕێگرییەکەش ڕوون نەکرایەوە. پەیام درێژەی دا لە بەدواداچوونەکانی بۆ گرفتی کاسبکارانی عەلوەی سلێمانی، پەیوەندی بە بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانییەوە کرد، بەڕێوەبەر دڵنیایی تەواوی دا کە پڕۆژەکە بۆ عەلوە نییە و لە داهاتووشدا ناکرێت بە عەلوە. بەوتەی هەمان سەرچاوە، پڕۆژەکە تەنیا بەڕادی سەوزە و میوەیە و هەر واش دەمێنێتەوە. سێ جار ئەیڵێمەوە، ئەڵێم ئەو پرۆژەیە عەلوە نییە و عەلوە نییە و عەلوە نییە و ناشبێ بە عەلوە. ئەو پرۆژە پرۆژەیەکی ساردکەرەوە ی سەوزە و میوەیە لەلایەن کۆمپانیای تۆپ کارسەوە جێبەجێ ئەکرێ و هەر کات وەکو عەلوەیەک مامەڵەی لەگەڵا کرا ئێمە ئیجرائاتی یاسایی بەرامبەریان ئەکەین و ڕێگەش نادەین و بۆ ئەو هەدەفەی کە دروست کراوە ئەو ئامانجێک یعنی تۆ هەر پرۆژەیەک لایەنە پەیوەندیدارەکان ڕەزامەند دەبن، هەڵبەتە ئێمە بەبێ لایەنە پەیوەندیدارەکان ئەو پرۆژەیەمان نەکردووە، ڕەزامەندی هەموو لایەنە پەیوەندیدارەکانمان وەرگرتووە، پاشان مۆڵەتی پرۆژەکەمان داوە و مۆڵەتی پرۆژەکەش لەسەر ئەساسی ئەوە دراوە کە ئەوێ گەنجینەی ساردکەرەوە و هەڵگرتنی مەوادە و ئێمە بەدواداچوونمان لە دوو ڕۆژ پێش ئێستا کرد و ئەندازیارەکانمان سەردانی پرۆژەکەیان کرد و دڵنیا بووینەوە کە ئەوەی کە جێبەجێ کراوە پابەندە 100% بە site plan ەکەوە، واتە هیچ گۆڕانکارییەکی لە بابەتەکان نەکردووە، خۆی لە ناو پرۆژەکەی ئەو بابەتانەی کە جەمەلۆنە وەکو گەنجینە بۆ هەڵگرتنی مەواد ئەمانە دروست کراوە و ئەگەر هاتوو ڕۆژێک ئەو هەدەفی پرۆژەکە لەلایەن وەبەرهێنەرەکەوە گۆڕا، هەڵبەتە بە هەموو لایەنەکان ئێمە ڕێگری لێکن و ئیجرائاتی یاسایی بەرامبەرەکەین، چونکە ئێمە لە شوێنێکی تر عەلوەیەکی کەمان لە مۆڵەتدانایە و کاری لەسەر کراوە، بۆیە بە هیچ شێوەیەک عەلوەی سێیەم نییە. عەلوەی سلێمانی لە نزیکەی 180 قاتع پێکهاتووە، کاسبکارانی ئەم شوێنە دەڵێن، لەبەر ئەوەی دروستکردنی ئەم پڕۆژەیە شادەماری عەلوەی سلێمانی گرتووە، گەر بە فەرمی وەکو عەلوە بناسرێت گرفتیان بۆ دروست دەبێت و ئەگەریش تەنها وەکو ساردکەرەوە بەکار بهێندرێت ئەوان کێشەیان لەگەڵیدا نییە بە مەرجێک بەناوی عەلوەوە قاتعەکانی پڕۆژەکە نەفرۆشرێت. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.